بەر لەوەی تێکستەکە بخوێنینەوە، لەبەرئەوەی ئەم تێکستە گفتوگۆیە، چەند کارێکتەرێکی تیایە کە گفتوگۆ دەکەن پێکەوە. لەلایەکەوە خێرەفۆن هەیە لەگەڵ سوکرات، خێرەفۆن دیارە هاوڕێی سوکراتە پێکەوەن. لە لایەکی تریشەوە گۆرگیاس هەیە لەگەڵ پۆڵس. گۆرگیاس، پۆڵس تەلەبەی گۆرگیاسە و لە ماڵی ئەوان دەمێنێتەوە. خێرەفۆن و سوکراتیش پێکەوە دەچن بۆ ئەوەی گوێیان لە گۆرگیاس بێ بزانێت چی بەو خەڵکە دەڵێ و چۆن وتارەکەی لەبارەی چیەوەیە. دواتر تەبەن ئەوان درەنگ دەگەنە ئەوێ. دیارە گۆرگیاس برادەری هینیشە، خێرەفۆنی ڕەفیقی سوکرات. خێرەفۆنیش دەڵێ خەمت نەبێ من گۆرگیاس دەتوانم پێی بڵێم دانیشتنێکی تایبەت بکەین و قسەکانی خۆی بکات و ئەوانە. پۆڵسیش دەڵێ ئەو شەو لە ماڵی ئەمێ، ئێوە دەتوانن بێن لەوێ دانیشین قسە بکەین. ئەم چوار کارەکتەرێ دواتر ینی گفتوگۆکە لە بینیانە ئاڵوگۆڕ دەکا. دواتر حەتمەن لە بەینی گۆرگیاس و سوکراتا گفتوگۆکە چڕ دەبێتەوە. جا ئەمە کارەکتەرەکانن. کارەکتەرەکان گۆرگیاس کەسێکی باوەڕسازی باوەڕسازە، سۆف وتاربێژە، یانی سۆفستاییە. پۆڵس یەکێکە لەوانەی کە لەوانەیە ئەویش کەسێکی دەوڵەمەند بێت، دەیەوێت خۆی فێری هونەری وتارسازی، وتاربێژی بکا و بتوانێ ئەویش خەڵک قەناعەت پێ بێنێ بە بەو شتانەی کە خۆی دەیەوێت. خێرەفۆن دیار نییە زۆر، یانی هینەکە بەس ئەوەندەیە لەگەڵ سوکراتە جۆرێک لە برادەرایەتیان هەیە، پێکەوە پیاسە و شتیان هەیە، جار جار دیارە پێکەوە یەکتر دەبینن. ئەمە کارەکتەرەکانی ناو محاوەرەکەیە. ئێستا محاوەرەکە دەخوێنینەوە و دوای ئەوە ئیتر بزانین لەگەڵ سوکراتە ئەم گەشتە دەکەین، بزانین بەرەو کوێمان دەبا و سوکرات لێرە چەند ئەو شتانەی دەکات چەند ڕەبتی بەوە هەیە کە لە بەرگرینامەکە بۆ نمونە هەیە. لە بەرگرینامەکە هەیە لەوەی کە لەو گەشتەی خۆناسیە کە بە شوێن خۆناسینا دەگەڕێ، ئایا چەند فعلەن لێرەشا ئەو سەرقاڵە بە خۆناسیەوە؟ ئایا سوکرات بۆ پرسیار دەکات لە گۆرگیاس؟ یانی پرسیارەکەی بۆ ئەوە لێ دەکا کە جەهلی ئەو ئاشکرا کا، یا وەکو فعلەن سوکرات شتانێک هەیە نایزانێ و ئەو بە زانا ناسراوە لەو شتانە، ئەویش پرسیاری لێ دەکا لەبارەی ئەو شتانەوە بۆ ئەوەی بەرچاوی ڕۆشن بێتەوە ئەو شتانە تێبگا کە هەن. ئەمە جۆرێکە لە ململانێ، جۆرێکە لە دیالیکتیک لە نێوان پرسیار و وەڵام. یانی توانای پرسیارکردن لە ئینسان و پرسیاری ڕاستەقینە کە سەرچاوە لە پرسێکی ڕاستەقینەوە دەگرێت کە ئینسانێکەیەتی، چونکە ئەگەر ئەو پرسەت نەبێ ئەو پرسیارانەی کە هەتە پرسیاری بێ ڕیشەن، پرسیارن مەبەستی تریان لە پشتەوەیە، داوای زانینت ناکەن و لەگەڵ ئەوەی کە هێزێک کەسێک هەیە ئیدعای ئەوە دەکا کە زانینی هەیە بە شتەکان و لە ڕێگەی وەڵامەکانیەوە ئەو زانینە دەدات کە وەڵامی ئەو پرسیارانە دەداتەوە کە لێی دەکرێن. محاوەرەکە ئاوا دەست پێ دەکا. سوکرات و خێرەفۆن لە ئاگۆران لەو مەدانەی مەدانە وەکو وەکو بڵێ چوزانم وەکو بڵێ ئەو شوێنە گشتیانەی کە هەن بۆ گفتوگۆ خەڵک کۆ دەبێتەوە ئەگەر بچووکی کەینەوە نموزەجی ئەمە وەکو وایە لە لەو چایخانە ئەدەبیانەی کە تیایا خەڵک کۆ دەبێتەوە بۆ گفتوگۆ دەکەن لەوێ و قسە و باسی خۆیان دەکەن. ئاگۆراش شوێنێکی ئاوا بووە خەڵک چووە بۆ ئەو کاتانەی کە بڵێن ئیشی نەبووە چووەتە ئەوێ بۆ ئەوەی پیاسەیە بکا هاوڕێکانی ببینێ و سوکراتیش زۆر جار چووەتە ئەوێ جار جار هەندێک لە برادەرەکانی بینیوە هەندێک کەسی تریان بینیوە ئیتر گفتوگۆکان لەوێ دروست بوون گفتوگۆکان بە شکڵێکی زۆر تەبیعی لەو شوێنە تەبیعیە کە دروست بوون یانی بەرنامەیان نەبووە بەرنامەیەکی پێشینە بۆ بۆ گفتوگۆکان. بەڵام لەم لاوە شتێکی ترمان هەیە ئەویش گۆرگیاسە کە گۆرگیاس شوێنی تایبەتی خۆی هەیە بۆ وتاردانەکانی وتارەکانی لەو شوێنە وتار دەدات و خەڵکێک کۆ دەبێتەوە کە ئەو خەڵکە بە حساباتی هەیە کاتێک کە کۆ دەبێتەوە و ئەوەی کە دێتە لای ئەو وەکو تەلەبە دێت و دەبێ پارە دەدا لە بەرامبەر ئەو پارە فێر دەکرێ و ئەم بە کەسێک خۆی نیشان دەدا کە خەڵک فێر دەکا بێن. بەڵام گفتوگۆکانی سوکرات وەکو گفتوگۆیەک هەر گفتوگۆیەکی ئاسایی لە دەرەوە لەسەر لە گفتوگۆی ناو چایخانەیە لە شوێنێک و شوێنی پیاسەکردن و ئەوانەیە جاری وا هەیە بەدەم ڕێوە گفتوگۆ دەکەن و ئەم گفتوگۆیانە گفتوگۆیەکی تەبیعین. جا یەکێک لەو شتانەی کە هەر لە سەرەتاوە دەبێت جیای کەینەوە ئەوەیە ئەو گفتوگۆی لەناو ئەو ژیانە تەبیعیە جیاوازی چییە لەناو گفتوگۆیەک کە ڕێوڕەسمی بۆ دانراوە گفتوگۆیەک کە کە هین کراوە یانی بەرنامەی هەیە گفتوگۆیەکە بە بەرنامە و بە حسابات و پەیوەندی ئەو کەسانە لەناو ئەم گفتوگۆە کە دەکەونە ناو گفتوگۆکە دیاری کراوە کە ئەمەیان فلانە شتە ئەوەیان فلانە شتە ئەوە ئەرکی ئەوەیە ئەمەش ئەرکی ئەوەیە ئەوە مافی ئەوەیە ئەمە مافی ئەوەیە یانی سیستەمێک هەیە پەیوەندی ئەوانە ڕێک دەخا و ئەو سیستەمە پێش ئیتفاقێکی پێشینەی لەسەرە یانی ئەو دوو تەرەفە لە ڕێک کەوتوون وەکو عەقدێک وایە بەڵام ئەوەی کە لە دەرەوە ڕوو دەدا لە لەسەر جادەکان و لە پیاسەکانا ڕوو دەدا ئەوە پەیوەندییەکی هاوڕێیانەیە هیچ عەقدێک نایگرێتەوە شتێکی پێشینە نییە یانی زۆر جار ئەوەی کە لەوێ ڕوو دەدا بە ڕێککەوت ڕوو دەدا یانی بە ڕێککەوت کەسێک دێت سۆفستاییەک دێت فەرەزەن ئەوە ڕوو دەدا کە لەوێ یەکتربینین ڕوو بدا و گفتوگۆیەک دروست ببێت یا جاری وایە سوکرات دەچێت بۆ ماڵی هاوڕێیەکی یا دەڵێنەوە لە ماڵی فلان کۆ دەبینەوە ئیمشەو دەچن لەوێ کۆ دەبنەوە گفتوگۆیەک دەست پێ دەکا یانی لە کۆبوونەوەکانی ئەوانە ئەو کاتێک گریک لە جیاتی چوزانم ئەوەی کە لە کۆبوونەوەکانی ئێمە هەیە ئەو باسە بازاڕیانەی کە هەموو دووبارەی دەکەینەوە ئەخباری ناو تەلەفزیۆنەکان دەڵێینەوە شتانێک هەیە ئەوان هاتوون کە کۆبوونەتەوە هەر لە کۆبوونەوەکەیانە باسێکی جدی لەسەر مەسەلەیەک کراوەتەوە بە شوێنیا چوون. ئیتر خەریکی باسکردنی یەکتر نەبوون و فڵانە کەس ئاوا و فڵانە کەس ئاوا و فڵانە کەس ئەوەنە هینی هەبوو و ئاوا بوو ئاوای لێ هات، ئەو حەکایەتانەی کە ئێمە ڕۆژانە لەبارەی کەسەکانەوە دەیگێڕینەوە شتەکان کە لە دەوروبەرمانا هەن بۆ یەکی دەگێڕینەوە یەکی پێ ئیزعاج دەکەین تەبعەن پێشی ئیزعاجین خۆمان کە حەکایەت دەگێڕینەوە بۆ یەکتر یانی هەر مجاملەتەن حەز ئاوا نیشان دەدەین پێمان خۆشە ئەم حەکایەتانە باس بکرێ. ئەوانە وەکو تر بەڕاستی تاقەتێکی دەوێ ڕاستە خۆشە حکایەت بگێڕیتەوە بەڵام تاقەتێکی دەوێ گوێ لێ بگری یانی بۆ گوێرە گرەکە تۆزێ هینترە یانی قورسترە و سەختترە ئەوانەم خەریکی ئەم حکایەت و دەنگ و باسە نەبوون یانی ئەوانە جاری وا هەبووە لە هەر ئاوا لە قسەکردنێکی ئاساییە بەرە بەرە چوونەتە ناو بابەتێکی جدیەوە لەوێوە گفتوگۆیەک سەری هەڵداوە و بە قووڵی چوونەتە ناو مەوزوعە تا بزانن ئەو شتە چییە. لەبەرئەوە دانیشتنەکانی ئەوان دانیشتنێکی دانیشتنێک بووە و لە ئەنجامی هەبووە کە دواتر یەکتریان جێهێشتووە، فعلەن ئەو کەسانەی کە لەو دانیشتنە بوون ئیتر ئەوانە نەبوون کە پێشتر لەوێ بوون، چونکە ئەمانە چوونەتە ناو دنیایەکی تر و شتانێک بۆیان ڕۆشن بووەتەوە کە پێشتر بۆیان ڕۆشن نەبووەتەوە. و ئەم جۆرە لە گفتوگۆ و زەمینە لە ڕاستیا هینە ئەمەیە فکر بەرهەم دێنێ، ئەمەیە دنیا ڕۆشن دەکاتەوە. و لەناو زەمینەیەکی ئاوا کەسەکان دەچن بە شوێن ئەو حەقیقەتی شتەکانە و پرسیار لە بارەی ئەو شتانەوە دەکەن کە حەقیقەتی ئەم شتانە چیە لە ڕاستیا ئەم شتانە ئاوان کە ئێمە پێمان وایە وان یا فعلەن جۆرێکی ترن و ئێمە وامان زانیوە وان لە کاتێکا لە ئەسڵا وانین. و ئەمە زەمینەیە دەوری بینیوە لە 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 ڕۆشنبوونەوەی جیهان ئەو جیهانەی کە ئەوان تیایا دەژین. وە زۆر شت هەیە لەوێ لەناو گفتوگۆیانە ئەوان پێی گەیشتوون یانی جاری وا هەبووە شتێک وا زانراوە ئەمەیە بەڵام دواتر کە لە گفتوگۆکە ڕۆشتوون شتێک دەرکەوتووە کە ئەسڵەن ئەو شتە یانی لەوانەیە تەواو لێکدژ بێ لەگەڵ ئەمەی کە ئێمە زانیومانەوە وامان زانیوە ئەمە ئەو شتەیە. ئەمە لە لە جیهانی گفتوگۆ تەبیعیەکە ئەو جیهانەی سوکرات گفتوگۆی تیا دەکات جیهانی هاوڕێیەتی و لەناو پەیوەندی هاوڕێیەتیە کە پەیوەندیەکی ئازادانەی ناڕەسمیە و هیچ عەقدێکی پێشینە لەناو ئەم پەیوەندیە نیە و ئەوانە بە شێوەیەکی یانی ئاسایی بەبێ ئەوەی هیچ نیازێکیان هەبێ و مەبەستێکیان هەبێ پرۆگرامێکیان هەبێ بەبێ ئەوەی هیچ دەستکەوتێک داوا بکەن بە شوێن هیچ دەستکەوتێکەوە بن پێکەوە کۆ دەبنەوە ئەم هینیان بۆ دروست دەبێ ئەم دەکەونە ناو ئەو جیهانەوە کە فعلەن تۆ ناتوانانی بکەویتە ناوی ئەگەر بێت و نیازت بە شتەکان هەبێت و مەبەستێکت هەبێت بۆ دەستکەوتنی شتێک بچیتە ئەو شوێنە دەبێت زۆر بە تەبیعی لەوێ حازر حزورت هەبێت بەڵام لە لایەکی ترەوە دنیایەکی ترمان هەیە کە دنیای سۆفستاییەکانە لەناو ئەم دنیایە هەموو شتێک ڕێکخراوە و بەرنامەیەکی پێشینە هەیە و عەقدێک هەیە کە ئەوانەی کە ئەم سۆفستاییە قسەیان بۆ دەکا دەبێت ڕێکەوتبن و ئەو عەقدەیان پڕ کردبێتەوە و جاری وا هەیە فعلەن ئەم عەقدە بە نووسراوی نووسراوی بووە و نەریتێک هەیە دەبێت پەیڕەو بکرێت لە مەوزوعی پرسیارکردن و جوابدانەوە و حقوقی ئەو کەسە و هەر یەک لەمانە چییە دیاری کراوە یانی پەیوەندیەکە بە تەواوەتی هەست دەکەی پەیوەندی پیشەییە پەیوەندی ئیشە ئیش و کاسپی یانی جۆرێک لە یانی لە ئەسڵا ئەم پەیوەندی خۆی ئامانج نییە ئەمەی کە هەیە بۆ شتێکی ترە ئامانجەکەی شتێکی ترە لە دەرەوەی خۆیەتی. بەڵام لەوی ترا کە پەیوەندی نێوان هاوڕێیەتیە لە جیهانەکەی ترا، هەر لەوێ ئامانجی شتەکە هەر ئەو ئامانجی کۆبوونەوەکە ئەوەیە کە ئەو گەشتە بکەن پێکەوە و ئەوە نییە کە بگەنە دەستکەوتێک لەو گەشتە. ئەوان پێکەوە پیاسە دەکەن. پیاسە یانی چی؟ بۆ ناوی پیاسە دێنم لێرە؟ پیاسە ڕۆشتنە بەرەو هیچ شوێنێک. ڕۆشتنە بەرەو شوێنێک نا کە شوێنێک تۆ هەیە دەتەوێت بچی بۆ ئەوێ مەقسەدە بگەیتە ئەو شوێنە. تۆ دەڕۆی بەبێ ئەوەی چیە بێ شوێنێک هەبێ بۆی بڕۆی. یانی چی؟ یانی ئەو شوێنەی کە بۆی دەڕۆی هەر خۆی ڕێک ئەوەیە ڕێگاکەی. یان ڕێگاکە شوێنی هەم ڕێگای ڕۆژ گەیشتنی شوێنەکەیە، گەیشتنە بە شوێنەکە، هەم خۆشی شوێنەکەیە. یانی لەناو پیاسە تۆ لە عەینی کاتا لەسەر ڕێگایت و لەناو شوێنەکەشای. ئەو شوێنەی کە بۆی دەڕۆی لە ناویایت و لەسەر ڕێگاکەشی. ئەمە کە لەناو پیاسە، پیاسە ئەمە فۆرمێ، جۆرێکە لە فۆرمێکە لە فۆرمەکانی ئەم پەیوەندیە، پەیوەندی هاوڕێیەتی. لەناو ئەم پیاسە شتێک ڕوو دەدا کە لەناو ئەوە ڕوو نادا، ئێمە دەمانەوێت پێکەوە سەفەر بکەین بۆ شوێنێک بۆ مەبەستێکی دیاریکراو. کاتێک دەمانەوێت سەفەر بکەین بۆ شوێنێک بۆ مەبەستێکی دیاریکراو هەموو تەرکیزمان لای ئەوەیە کە لەوێ چی دەکەین و چی ناکەین و ئەم ڕێگایە دەبڕین بە بۆشایی، بە بۆش دەیبڕین. لەوانەیە کاتێک کە ئاوا بەو نیازەوە دەچین بەرەو شوێنێ ئەسڵەن هەتا دەگەینە ئەوێ هیچ گفتوگۆیەک لە بەینمانا ڕوو نەدا، شتێکی ژووبرا لەبارەی ئەوە بێ کەی دەگەینە ئەو شوێنە، چۆن دەگەینە ئەو شوێنە. بۆچی؟ چونکە غایەتی ئەم ڕۆشتنە چییە؟ لە دەرەوەی خۆیەتی. جا ئەمانە دەبێ جیا کەینەوە. تەبان بەپێی تێکستەکە بێ من ئێستا تێکستەکە دەخوێنمەوە تا ئێستا ئێستا ئێوە دوو شوێنتان لێکتر جیا کردەوە لە ڕێگەی جیاکردنەوەی ئەم دوو شوێنەوە وابزانم ئیتر تێدەگەن لەوەی کە تێکستەکە بەو زمانە سادەی چی دەڵێ کە وا دەزانین هەر شتێکی ئاسایی دەڵێ بەس شتێکی ئاسایی نیە ئەوەی کە دەیڵێ ئەم شتانە هەمووی لە پشتی هەیە کە باسم کرد. کالیکلیس یەکەم جار دەست بە قسەکردن دەکات دیارە سوکرات و خیرەفۆن گەیشتونەتە لای ئەو شوێنەی کە گۆرگیاس وتارەکەی تیا خوێندووەتەوە بەڵام گۆرگیاس لە وتارەکە بۆتەوە و کۆڕکۆبوونەوەکە تەواو بووە. لەبەرئەوە ئاوا دەست پێ دەکا بە کە سوکرات و خێرەفۆن دەبینێ پێیان دەڵێ، دەڵێ مرۆڤی ژیر وەک پەندەکە دەڵێ لە هاتن بۆ جەنگ دوا دەکەوێت نەک لە هاتن بۆ شایی. یانی دیارە پەندێکی خۆیان هەیە دەڵێن ئینسانی زیرەک ها لێرە هەر لە سەرەتاوە باسی زیرەکی و مەسڵەحەت و ئەو شتانە دەکات. ئینسانی زیرەک ئەوەیە کە لە جەنگ دوا دەکەوێت بەڵام بۆ شایی زوو دەگات. بۆچی؟ چونکە جەنگ لە مەسڵەحەتیان نیە، بەڵام شایی و هێن دەستکەوتی تیایە و خواردنی تیایە، بەس جەنگ تیاچوونی تیایە. لەبەرئەوە ئینسانی زیرەک ئەوەیە خۆی تەخیر دەکا گەر جەنگێک بێ بۆ ئەوەی نەکەوێتە ناو جەنگەکە زەرەر بکا، بەڵام بۆ شاییەک زوو دەگاتە ناو شاییەکە. تەبعەن بەم قسەیە کالیکلیس دەست پێ دەکا. ئەلئەساس ئێمە کۆڕ و کۆبوونەوەیەکی خۆشمان هەبوو، ئێوە دەستکەوتتان تیایا دەبوو و قازانجتان دەکرد ئەگەر بهاتنایە، بەڵام ئێوە بەداخەوە دواکەوتن، دیارە وەکو بڵێی ئێوە زیرەک نین، ئەگەر زیرەک بوونایە خۆتان بێ بەش نەدەکرد لەوەی کە مامۆساکەم لێرە دەیکا و لەو بەخشینەی کە بەخشەی کە هەیەتی، لەوەی کە ئەو زانینەی کە لێرە بەخشیوێتی ئێوە خۆتان بێ بەش نەدەکرد، لەبەرئەوە ئێوە ژیر نین، دەی وا بڵێ ئێوە ژیر نین. چونکە ئەوەی کە خۆتان تەخیر کردووە لێی لە ڕاستیا جەنگ نیە شاییە و سزا نیە پاداشتە، شتێک نیە زەرەرتان لێ بدا شتێکە کە قازانجتان پێ دەگەیەنێت، لەبەرئەوە ئێوە بەڕاستی خراپتان کردووە و شتێکی عاقڵانەتان نەکردووە کە ئیهمال بوون لە گەیشتن بۆ ئەوەی بگەنە ئێرە و لەگەڵمانا سوودمەند ببن لەو شایی و کۆڕ و کۆ کۆبوونەوەی کە لێرە هەیە. سوکراتیش ئاوا بۆ خۆی بە هێمنیەکەی خۆیەوە دەست دەکا بە قسەکردن، ئەڵێ وا دیارە دوا کەوتوین، وەک پەندەکە دەڵێ دوای تەواوبوونی شاییەکە گەیشتوین. وا دیارە وەکو پەندەکە دەڵێ دوای تەواوبوونی شاییەکە گەیشتوین، یانی ئێمە هیچ بەشمان نەماوە، بێ بەشین، ئێمە هەموو شتێک تەواو بووە جا هاتووینەتە سەر شوێنەکە. ئەویش تەبان بەو پەندە جوابی دەداتەوە، بەڵام پەندەکە وەکو بڵێی هەر عەینی شت جۆرەکە لە هەین، یانی وەکو دژی ئەوەی ئەو نییە، جۆرێک لە تەئیدە بۆ نەکەی ئەو لەلایەکەوە، وەکو بڵێ ئێمە بێبەش بووین لەو لەوەی کە لێرە بەش دەکرا، ئێمە بێبەش بووین چونکە درەنگ فریای بەشکردنەکە نەکەوتین. ئەوە نییە لە شوێنێک شتێک بەش دەکەن کەسێک تەخیر دەبێ ئیتر کە تا دەچێتە ئەوێ بەشی نامێنێ هەمووی دابەش کراوە و ئیتر ئەم نەیتوانیوە بەشی خۆی وەرگێ. دوایەوە کالیکلیس دەڵێ بەڵێ ئێوە دوای شاییەکە گەیشتن، بەر لە گەیشتندان گۆرگیاس شتانێکی زۆر جوانی پێشکەش بە ئێمە کرد. یانی گۆرگیاس لەوێ خەریکی بەخشینەوەی زانین بوو. حەیفی ئێوە فعلەن دوای گەیشت، دوای تەواو بوونی ئەو بەخشیشەی کە لە گۆرگیاسەوە دەبەخشرا ئێوە گەیشتن. لەبەر ئەوە ئێوە بەڕاستی نەتانتوانی بەهرەمەند بن لەوەی کە گۆرگیاس دەیبەخشێت. تەبعەن لە مەوزوعی زانین. یانی لە ئەوەی کە پێی دەڵێن قسەکانی گەوهەرن، لەو گەوهەرانە ئێوە چی بوون؟ بێبەش بوون، وەرتان نەگرت. زین دوایەوە سوکرات چی دەڵێ؟ سوکرات دەڵێ کالیکلیس خەتاکەی من نەبوو، دەبێت سەرکۆنەی خێرەفۆن بکەین، چونکە ئەو لە ئاگۆرا زۆر منی ڕاگرت و وای کرد کە فریای شاییەکە نەکەویت. سوکرات دەڵێ بە ڕوو دەکاتە کاراکلیس، کاریکلیس و پێی دەڵێ دەڵێ لێ لە من مەگرە چونکە بەڕاستی خەتای من نەبوو، یانی خەتاکە دەخاتە سەر خیرەفۆن. دەڵێ خیرەفۆنی هاوڕێم لەوێ لە ئاگۆرا لەو مەدانی کۆبوونەوەی هینا، ینی کە ئەوەی کە باسم کرد، ئەڵێ لەوێ زۆر منی ڕاگرت، وەستاین قسەمان کرد و ئیتر خەتاکەشی ئەو بوو بەڕاستی منی ڕاگرت. ئەوەنا من دەمویست بەر لەوەی تەواو بێ بێمە ئێرە بۆ ئەوەی لەو گەوهەر و دڕ و گەوهەرەی گۆرگیاس بەهرەمەند بم. وە کە سوکرات ئەمە دەڵێ لە ڕاستیا بەینەوە نایڵێ، وەکوو بڵێی ئەمە وا نییە گوڕ و دڕ و گەوهەر نییە. بەس وەکوو ئەوەی کە خەڵک دەڵێ ئەویش ئەوە دەڵێ، دەڵێ فعلەن ئەگەر ئەوە دڕ و گەوهەر بێ ئێمە لێی بێبەش بووین ئێمە و خەتاکەشی خێرەفۆن بوو. بەڵام تەبعەن خێرەفۆنیش دیارە حساباتی خۆی کردووە، حەزی نەکردووە لەو مەجلسە گۆرگیاس بینن کە خەڵکی تری لێیە، شتێکی حسابێکی کردووە، ئیتر لێرە حسابەکە دێنێتە پێشەوە، دەیەوێ بە سوکرات بڵێ سوکرات خەم مەخۆ شتەکە جۆرێکی ترە. خێرەفۆن دەڵێ سوکرات هیچ خەم مەخۆ، زەرەرێکی وامان نەکردووە. لەبەرئەوە گۆرگیاس هاوڕێمە، دەتوانم ئەوەی لە دەستت چووە بۆت قەرەبوو بکەم. گەر دەتەوێت دوای ئەوەی داوای ئەوەی لێ دەکەم ئێستا دانیشتنێکیش لەگەڵ ئێمەدا بکە. یان ئەگەر پێت خۆشە دەخەینە ڕۆژێکی تر. ئەوە ڕۆشنە. لێرە سوکرات خێرەفۆن بە سوکرات دەڵێ دەیە وا بڵێ بڵێ خەمی ئەوەت نەبێ ئەوەی کە لە دەست دەرچووە چونکە من بەڕاستی حسابی ئەوەم کردبوو کە لە دەستت دەرناچێ ئەگەر ئەوەش فریاش نەکەوین لە دەستت دەرناچێ ئەگەر خەتاکەش هی من بێ من لەوێوە کردوومە لەوەوە هینم کردووە کە حسابێکی ترم هەبوو و حسابەکەش ئەوەیە من خێرە گۆرگیاس ڕەفیقمە هەر کاتێ بمەوێ پێی دەڵێم دەڵێم گۆرگیاس حەز دەکەین لەگەڵتا دانیشین و ئەویش ڕازی دەبێ بەوە لەبەرەوە خەمن نەبێ و زەرەری کردوومانە زەرەر نییە دەتوانین لە لایەکی ترەوە قەرەبووی کەینەوە. دوایەوە کالیکلیس دەڵێ خێرەفۆنەوە چیت وت؟ هەنە و دەنگە دەنگە چییە لە بینتانا دروست بووە؟ ئەوە چییە دەیڵێی تۆ؟ یانی وا دەیڵێ کە عەلاساس ئەوەی خێرەفۆن و لە خێرەفۆن و سوکراتی بیستووە شتێکی سەیرە، سەیریەکەش لەویایە کە سوکرات ئایا فعلەن سوکرات دەیەوێت گوێ لە گۆرگیاس بگرێ؟ یانی بێتە ناو مەجلیسی گۆرگیاسەوە؟ ئەڵێ بەڕاستی سوکرات حەز دەکات گوێ لە گۆرگیاس بگرێ؟ یانی ئەم پێی خۆشە گوێی لێ بگرێ چونکە هەست دەکا ئەگەر سوکرات گوێی لێ بگرێ ئەوە گۆرگیاس قەناعەت بە سوکرات دێنێ. یانی ئەمە لە لە گەورەیی گۆرگیاسەوە سەیری دەکا نەک لەوێوە کە بڵێ فەرزەن سوکرات خۆی زۆر بە گەورە دەزانێ لەوەی کە بێ لە مەجلیسی گۆرگیاسا دانیشێ. دیارە پێی خۆشە کە پێی وایە گۆرگیاس دەتوانێ قەناعەت بە سوکرات بێنێ یانی لە جەنگی باوەڕ سازیەکە لە سوکرات بەرێتەوە ئەو وەکو یاریەک سەیری دەکا. بەڵێ لە ڕاستیدا هەر بۆ ئەوەش هاتبووین بۆ ئێرە. ئەوە خێرەفۆن دەڵێ هەر نیازمان وابوو لە ڕاستیا بۆ هاتین لێرە دانیشتین لەگەڵ گۆرگیاس و سوکراتیش حەزی دەکرد گوێی لەو گفتوگۆیانە بێت. ئەڵێ دەی مادام وایە وەرن بۆ ماڵی ئێمە، کالیکلیس دەڵێ، گۆرگیاس لای من میوانە و ئەو پرسیارانەی هەتانە دەتوانن لەوێ لێی بکەن. من ئەلێرە ڕادەوەستم دەست دەکەم بە بەوەی کە ئەم دیالۆگە دەیڵێ دەیەوێ بڵێ چی. ئەگەر ملاحەزەتان کردبێت تێڕوانینی کالیکلیس بۆ وەزەکە ئاوایە کە گۆرگیاس فعلەن شتێکی لایە دەیبەخشێ و ئەوەی لای گۆرگیاس هەیە هینە شاییە و شوێنی بەخشینە بەڵام لەو لاوە ئەگەر هەر لە ملاحەزە بکەین یانی ئەوەی ئاگۆرا لێرە ئەو کۆبوونەوە تەبیعیە هین دەکرێ بچووک دەکرێتەوە بۆچی چونکە ئەو کۆبوونەوە تەبیعیە کە تۆ دەچی بۆ ئاگۆرا هیچ ئەم ڕێوڕەسمانەی ناوێ شتێک نییە بۆی بچی لەوێ تەواو بووبێت تۆ شتێکە هەر کاتێ دەچی شتێک نییە لەوێ شتێک لەوێ نابەخشرێت شتێک لەوێ تەوزیع ناکرێت دابەش ناکرێت و لەناو ئاگۆرا خەڵکێکی ئاسایی پێکەوە لە پیاسەکردن و دانیشتن و لە دانیشتنێکی زۆر زۆر سروشتیان لە پەیوەندێکی زۆر زۆر سروشتیان لەبەر ئەوە کەسیان بۆ ئەوە دانانیشێ کە دەبەخشێ یا کەسیان بۆ ئەوە دانانیشێ کە وەربگرێ. و ئەمە جۆرێکە لە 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 نرخ کەم کردنەوەی ئەوەی کە لە پەیوەندیە سروشتیەکە هەیە و ئەو گفتوگۆیانەی کە لە پەیوەندی سروشتیا دروست دەبن. یانی بە مانایەکی تر ئەو گفتوگۆیانەی کە لە پەیوەند لەو پەیوەندیە سروشتیە و پیاسەکانا دروست دەبن هیچ جێگەی ئیتیمام نین. هەر قسەیە و قسەی ڕووتە. بەڵام ئەمەی کە لێرە ڕوو دەدا ئەمە عیلمە، زانینە، دەبێ هەموو کەسێ مەمنوون بێ فێری بێت. بەڵام ئەویتر هیچ نییە. ئەمە سوودێکی هەیە، تۆ فێری شتێک دەکا و فێری کاسپێکت دەکا و فێری ئیشێکت دەکا و بەس ئەویتر تۆ دەچی بەتاڵ و حەتاڵ دەسوڕێیتەوە چی دەکەی لەوێ؟ یانی ئەمە ئەم وێنەیە دەخاتە پێش چاوت. یانی وەکو ئەو وایە فعلەن ئەو شوێنە شوێنی چایەخانە و سوعبەت و گاڵتە و ئەمانە بێ. خۆ ئەگەر ئەم شوێنە ئاوا بوایە. فعلەن هەر ئامانج لە کۆبوونەوە لەوێ ئەوە وایە بچی چا بخۆیت و دوو کات بەریتە سەر و سوعبەت بکەی، ئەمە فعلەن قسەکە تەواو بوو. بەس ئەو خەڵکەی دەچێ بۆ ئەوێ لەوێ کۆ دەبنەوە بۆ ئەوە کۆ نابنەوە بۆ شتێکیش کۆ نابنەوە یانی شتێکی مسبەق نییە بۆی کۆ ببنەوە بەو معنایە نە بۆ چا خواردن دەچن نە بۆ سوود وەرگرتن دەچن لە کەسەکانی تر و فعلەن دەچن بۆ ئەوی لە پەیوەندیەکی تەبیعیا بمێنەوە. کاتێک لەناو ئەم پەیوەندیە تەبیعیە تەبەن ئەم زەمینە تەبیعیە بۆ بیرکردنەوە بیرکردنەوە دەخاتە ئیش و لەناو ئەم زەمینە تەبیعیە بیرکردنەوە بە مانا ڕاستەقینەکەی دەست پێ دەکا و بیرکردنەوە دێت بیرمان بۆ ڕۆشن دەکاتەوە. بە پێچەوانەی ئەمی ترەوە کە لێرە وا دەزانرێ کە بیرکردنەوەمان ڕۆشن دەکرێتەوە، بەڵام لە ڕاستیا لێرە بیرکردنەوە ڕۆشن ناکرێ. بیرکردنەوە تاریک دەکرێ بە زانینێک کە زانین نییە، وا زانینە. یانی زانینێکی وێنەییە، زانینێکە کە بە شتەکان پێمان دراوە لە کاتێکا شتەکانی تا بە شێوەیە وەسف کراوە کە حەقیقەتی شتەکانمان بۆ ئاشکرا ناکات. جا لێرە ئەگەر ملاحەزەتان کردبێ وەکو بڵێی جۆرێک لە پلەداری هەیە وەکو وایە سوکرات و خێرەفۆن لە شوێنێکی زۆر زۆر نزمەوە هاتبن وەکو بڵێ بەڕاستی ئەوە من نەبوو ئێوە زۆر زۆر بێعەقڵن کە ئەو کاتانەی لەوێ بە بەلاش دەیبەنە سەر هەر ئاوا بە بەتاڵی هەر بە قسەی هیچەوە دەیبەنە سەر. باتنایە بۆ ئێرە باشتر نەبوو دوو قسەی باش وەرگرن و فێر ببن؟ یانی لە پشت ئەمەی کە ڕوو دەدا لەناو ئەم دیالۆگە ئەمە دەبینی. یانی تەمان لێرەشەوە ئیشارەت دەکات دەڵێ ئەمە لە ئاگۆرا بووین لە مەدانەکە بووین لەوێ بۆ خۆمان خەریکی قسەکردن بووین جا سەیر کەن بزانن ئەوەی لەوێ ڕوو دەدا لە شکڵە تەبیعەکەیا بە بەتاڵی لێک دەدرێتەوە بەوەی کە ئەو خەڵکەی دەچێ بۆ ئەوێ بەتاڵە بەڵام ئەوانەی دێن بۆ ئێرە ئیشیان هەیە و خەریکی ئیشێکی زۆر گەورەشن بۆچی چونکە ئەمە هینی تایە ئەمە خۆی ئیشکردنە بۆ وەسیلە بۆ ئەنجامێکی تر بۆ مەبەستێک کە مەبەستەکە دیارە. ئەوانەی لێرە لای گۆرگیاس پەروەردە دەبن، دەبنە سیاسی گەورە، دەبنە فڵانی گەورە، دەبنە ئاوا، فێری ئەوە دەبن کە بتوانن قەناعەت بە خەڵک بێنن تا ئیشیان بڕوا. بەڵام ئەی ئێوە فێری چی دەبن؟ ئەوەی کە ئێوە دەیکەن چ سوودێکی هەیە؟ تەبعەن ئەوەی ئەوان دەیکەن بەهۆی ئەمەوە ناوەوەیان ڕۆشن دەبێتەوە، بەس ئەم ناوەوە ڕۆشن بوونە حەتمەن بۆ ئەوانەی ئەملا هیچ قیمەتێکی نییە. بۆچی؟ چونکە ڕۆژێ لە ڕۆژان ناوەیان ڕۆشن نەبووەتەوە تاوەکو تێبگەن لەوەی ناوەوەت ڕۆشن دەبێتەوە یانی چی؟ تێبگەن لەوەی ئەوێ ئەوەی لەوێ ڕوو دەدا چییە؟ و لەوێ چی گەشە دەکات؟ چی بەرەو پێش دەڕوا لەناو ئەو مەجلسەی ترا؟ ئەی لەم مەجلسانە مەجلسەیانە چی بەرەو پێش دەڕوا؟ وە ئەوەی لەناو ئەم عەرزە ئاو دەدرێ و گەشە دەکا لەناو ئینسانا چیە؟ ئەی ئەوی تریان لەناو ئەو عەرزەی ترا گەشە دەکا و پەرە دەسێنێ چیە؟ تەبعەن ئەگەر ئەمە ملاحەزە بکەین ئەمە جۆرێکە لە کێشە لە نێوان فێربوونی ڕەسمی و یانی فێرکردن کە فێرکردنە نەک فێربوون لەگەڵ فێربوونە. لێرە جیاوازی دروست دەبێت لە نێوان فێرکردن و فێربوون. لێرە کەسێک هەیە فێر دەکا و کەسێکیش هەیە کەسانێکیش هەن فێر دەکرێن. بەڵام لەوێ کەسێک نییە فێر بکا و کەسانێکیش هەن فێر بکرێن. لەوێ ئەوان فێر دەبن پێکەوە. فێربوون فێرکردن نییە. فێرکردن تۆ دەکاتە شتێک یا فێرکەری فاعلی یا فێرکراوی ئەوەی کە فێر دەکرێ یا توخمە ئیجابی و بەخشەرەکەی یا توخمە سەلبیە و ناقسەکەی کە وەردەگری. بەڵام لە پەیوەندیەکەی ترا پەیوەندی فێربوونە، کۆبوونەوە لە پێناو فێربوونە، لە پێناو ئەوەی کە هەموومان پێکەوە فێر دەبین، ئەم کۆبوونەوەیە ئەم هینەی تیا نیە یەکێکیان ناقس بێ و یەکێکیان. یەکێکیان ئیجابی بێ یەکێکیان سەلبی بێ، یەکێکیان نەقسی هەبێ و یەکێکیان هەیبێ ئیجابی بێ و پڕ بێ بیبەخشێ بیدا بە و پڕی کاتەوە. لێرە هەموویان لە عەینی کاتا ناقسن و زائیدیشن. یانی. لێرە پرۆسەیەک پرۆسەی ئەو پڕبوونەوەیە ڕوو دەدا لە ناو کەسەکان خۆیان. لە دەرەوە کەسێک ئەو شتە ناکاتە ناو کەسێکی ترەوە. ئەمەی کە بەتاڵە هەر لە ناو عەقڵ خۆی لە ناو ئینسانا پڕی دەکاتەوە. لەبەرئەوە ئەمانە پێکەوە کۆ دەبنەوە لە پەیوەندیەکی هینان یانی لە پەیوەندی حاکم و مەحکوما نین. لەبەرئەوە لەو پەیوەندیان نین پێویستیان بە سیستەم نیە بۆ ڕێ بۆی پەیوەندیەکە ڕێک بخرێ. پەیوەندیەکە هەر پەیوەندیەکی فعلەن تەبیعیە هیچ ڕێکخستنێکی تیا نیە و هیچ حقوق و ئەم شتانە واجبات دانەنراوە لەو پەیوەندیە. و گەر ئەمەم لە حەزتان کردبێ ئەگەر فعلەن بە ژیانێکی هاوڕێیانە بە مانا ڕاستەقینەکەی ژیابن دەزانن لە ناو هاوڕێیەتی ئەمانە ئەم واجب و ئەرک و شتانە نییە یانی هاوڕێکان کاتێ دەتوانن هاوڕێ بن کە لەناو پەیوەندیەکی ئازادانە بن، لەناو پەیوەندیەکی ئازادانە یانی کەسیان وابەستەی ئەوی تریان نەبێت، یانی چۆن پێکەوە بن بە بێوەی وابەستەی یەک بن یانی جا لێرە ئەوە دەبینین هەر لە سەرەتاوە وێنای ئەم جۆرە لە وێنای فێرکردنمان بۆ دەکرێت ئەو پەیوەندی لە فێرکردنا هەیە. بە شتێکی بەرز و وێنای ئەوەش کە فێربوونی تیایە دادەنرێ بە شتێکی بەتاڵ. بۆچی؟ چونکە ئەو لەناو خۆیا غایەتەکەی تەواو دەبێ، بەڵام ئەمیان غایەتەکەی دەکەوێتە دەرەوەی خۆی. یانی ئەم کۆبوونەوەیە وەسیلەیە بۆ ئەوەی ئێمە شتێکی تر هەیە دەستمان کەوێ. بەڵام لە کۆبوونەوەکەی ترا هەر کۆبوونەوەکە خۆی چییە؟ لەناو خۆیا غایەتی خۆیەتی. یانی غایەتەکە هەر لەوێ تەواو دەبێ. ئەوەی کە هەیە لەوێ جێبەجێ دەبێ بەبێ ئەوەی تەجیل بێ بۆ دواتری، لەبەرئەوە ئەمەی کەوبوونەوەکە خۆی چییە؟ خۆی خودی ئامانجەکەیە و هیچ شتێک نییە بۆی کۆببینەوە لەویا جگە لە کۆبوونەوەکە خۆی نەبێ، چونکە کۆبوونەوەکە زەمینەی زانینەکە ڕێک دەخات و وا دەکات کە ئێمە ڕووناک ببینەوە و هەر یەکە بەو ڕووناکیەی لەناو خۆیایەتی ڕووناک بێتەوە. یانی لێرە تەنها جۆرێک لە کۆمەکی کردنی یەکتر هەیە، بە چی؟ بە سازاندنی زەمینەیەک پێکەوە بۆ ئەوەی هەر یەکە لەناو خۆیا ڕووناک ببێتەوە و ئەو شتانەی کە لەلا لە پێش چاوی لێڵن و دیار نین بەرە بەرە ڕۆشن و ڕۆشن ببنەوە. جا تەبعەن لێرە زمانەکە سوکرات هەر زمانێکی ئەو زمانە ئاساییەی ناو خەڵک بەکار دێنێ کە دەڵێ خەتاکە خەتای خێرەفۆن بوو، ئەمە لەوانەیە فعلەن ئینیشی تیا بێ، ئەوە نییە کە بڵێن بە درۆ ئەمە دەڵێ، ئەوەی تیایە بەس ئیتر ئەمە بۆ وەکوو بڵێی درێژەدان بە گفتوگۆکە ئەمە دەڵێ، هەر دەبێ جوابێکی ئەو بداتەوە چییە یانی ئەڵێ خەتاکە هی ئەو بوو، ئیتر ئەویش تەبعەن ئەوە ئاشکرا دەکا کە گۆرگیاس ڕەفیقیەتی و وە فعلەن ئەوان دەتوانن پێکەوە لە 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 شوێنێک جارێکی تر دانیشن. کالیکلیس دیارە شانازی بەوە دەکا کە گۆرگیاس لە ماڵیەتی و ماڵی ئەوی موبارەک کردووە گۆرگیاس کە لەوێ و وەکو خاوەن ماڵێک وەکو بڵێ لە شوێنێکەوە کە هەست دەکا ئاوا سەیری سوکرات و خێرەفۆن دەکا کە محتاجی ئەو بن بەڵام تەبعەن خێرەفۆن لە شوێنێکی ترەوە دەڵێ گۆرگیاس ڕەفیقمە یانی چی یانی تۆ ئەگەر لە ماڵی تۆشا نەبێ هەر من بە گۆرگیاس بڵێم لە هەر شوێنێ یەکتر دەبینین بەڵام کێ لێرە بە موحتاجەکە دەردەکەوێ کە موحتاجە بەوەی گۆرگیاس بینێ سوکرات و لێرە کە کالیکلیس دەیەوێ هینی خۆی نیشاندا نیشانی ئەوە بدا کە سوکرات هینە وەکو بڵێ داوای شتێک دەکا و ئەم دەتوانێ بۆی جێبەجێ بکا. لەبەرئەوە دەعوەتی دەکا بۆ ماڵی خۆی بۆ ئەوەی لەوێ گۆرگیاس ببینن. ئیتر ئەوەیە لە گفتوگۆکە ئەوە دەردەکەوێ جا لەوێشەوە قسەکە دەکا چونکە ئەو دەڵێ یانی سوکرات حەز دەکا ئەو ببینێ یانی تەرکیزی لەسەر سوکراتە سوکرات حەز دەکا گۆرگیاس ببینێ. ئەویش ئەڵێ ئێمە یانی گوێی لە گۆرگیاس بێ، ئەویش دەڵێ بەڵێ ئێمە هەر بۆ ئەوە هاتووین، ئینجا دەڵێ دەی سوکرات هین گۆرگیاس لە ماڵی ئێمەیە، ئێوەش وەرن بۆ ئەوێ تاوەکوو لەوێ بتوانن ئەوەی کە هەتانە لەگەڵیا بیڵێن. ئا لێرە وانەی یەکەم تەواو دەبێت.